لسروبندی ڕێکەوتنی لایەنە سیاسی براوەکانی هەرێمی کوردستان بۆ پێکهێنانی حکومەتە خۆجیەکان پۆستی بەڕێوەبەرایەتی ڕۆشنبیری لە گەرمیان بە یەکگرتووی ئیسلامی کوردستان بەخشرا، ئەوەش بۆ تەمایی ڕەخنە و سرنجی هونەرمەندان و ڕۆشنبیران. وەڵاهی من پێم وایە سەرکەوتوو نابن لە بەرەوەی هونەر، مۆسیقا، گۆرانی، شێوەکاری، ئەمانە زیاتر بواری بۆ ڕەخساوە کە ئەوانەی کە ئیشی تیاکەن من ناڵێم دینیان دیانەتیان دوورن، بەڵام لە ئاستێکی ئەوە دانین کە زیاتر لە دیانەتی ئیسلامەوە زۆر نزیک بن. بەڵام هونەر ئەوانەی کە لە بواری هونەر ڕێشەکەن زیاتر بۆیان ناڕەخسێت کە لە بواری دینەکە زیاتر مەجاریان هەبێت. بێگومان سایکۆلۆجیای کەسەکان ڕۆڵی هەیە، یعنی تۆ بۆ نمونە تۆ پۆستی ڕۆشنبیری ئەدەی بە لایەنێکی ئیسلامی کە زۆر شت لەو کایە هەیە بڕای پێنیە ئەمە کاردانەوەیکی زۆر خراپەوە کات ئەم کایە فلیش بکات. ئەکرێتە سەر ئاستی ڕۆشنبیری کەسەکە تا چەند ڕۆشنبیری بیری بەرفەروان بێ بەرامبەر بە هونەر، بەرامبەر بە دنیای علمانیەت سەرکەوتووە بێ. ئەمما ئەگەر مقەیەت بێ بەو ونەی کە لە ژوورەوە بۆی دیاریکەن پێم وایە سەرکەوتوو ناوێت. بەڕێوەبەری نوێی ڕۆشنبیری گەرمیان باس لەوە دەکا کە لە نێوان بیر و بۆچوونی خۆی و یاسا و ڕێنمایەکانی وەزارەتەکەیدا خۆی دەکونچێنێ. ئێمە خۆمان یاسایەکمان هەیە، یاسای وەزارەتی ڕۆشنبیری وارو حکومەڵ ڕێنماییمان هەیە بەو پێەیە وەزارەتی ڕۆشنبیری کارەکە. بەڵام لەسەر چۆنێتی و چەندێتی ئەمەوە ئەزانم، ینی زۆر جار ئیشتیهادی شخصە، ئیشتیهادی ئەو کەسەیە کە ئیشەکە ئەکا. ئەوەندەی پەیوەندی بە خۆمەوە هەبێ، ئەوەندەی پەیوەندی بە خۆمەوە هەبێ، بزانم هەر شتێک مەسەن هونەر ناشرینەکە بۆ نمونە شخصیات لە وەزارەتی ڕۆشنبیری ئەدا نایکەین. بۆ چونکە لە ڕابردووە کۆمەڵ هێشتا هەبووە نەک هەر ینی کۆمەڵی ئەشخاصی دینی من، و ئەزانم بەڕێز وەزیری ڕۆشنبیری و ینی بە پێ ئەو زانیاریان دەستم کەوتە کۆمەڵێک لە کەسایەتی دیارەکانی ناو وەزارەتی ڕۆشنبیریش بۆ لاحەزیان لەسەر هەبووە. ینی من ئەگەر فیستیڤاڵێ بکەم، فیستیڤاڵێکی هونەری بکەم، فیستیڤاڵێکی کەلتوری جیهان بکەم، هیفرە کەلتور، پێویستە بە حەقت ئەوانە هونەرمەند بن، ینی کەسانی شارەزا بن. ینی ئەگەر کەسی مخەسەس بێت بۆ منە کەلتوری خۆیان پیشان بدات، هەڵپەڕکی خۆیان پیشان بدات، ڕۆشنبیری خۆیان پیشان بدات، ئاڵۆگۆری ڕووبدات، ئەمەوە ئەزانم ئاساییە. بەڵام لەسەر چۆنێتیەکەی زۆر جار لەوە چی هەندێ شت کرابێ لەسەر میزاجی شخص کرابێ. ئێمە ئەمانەوێ ئەو میزاجیە بسڕینەوە، وەروها لەسەر ئەو میزاجیش من کار ناکەم، تەنها بە یاسای ڕۆشنبیری کارەکەم. ئەو بەرپرسانەی کە بەم دوایە لە سەروبەندی پێکهێنانی حکومەتە خۆجیەکاندا پۆستیان وەرگرتووە لە حاڵەتێکدا، ئەگەر سەرکەوتوو نەبن لە بەڕێوەبردنی پۆستەکانیاندا یاخود پۆستەکانیان لەگەڵ بیر و بۆچوونیاندا یەک نەگرێتەوە، ئەوە بۆ داهاتوو دەبێت کۆمەڵانی خەڵک لەوە تێبگەن کە پۆستەکانی ئەم وڵاتە لەوەتەی کە هەرێمی کوردستان ڕزگار بووە لە چنگی باسو و تا هەنووکە لەسەر بنەمای حزبی دابەشکراوە و هەمیشە پۆستە حکومیەکان بە حزبی کراون. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.